استا دەمەوێت بانگێشتی چەند میوانێکی تایبەت بکەم کە نمایشی جلوبەرگی کوردیمان بۆ دەکەن. دواتر لە کاکوشێر و کاک شێرزادی ژە پرسم با بەڕێزیان بفەرمون کە ئەم جلوبەرگانە بەرگدرویەکی بەڕێزیشمان لەگەڵ دەبێت لەسەر جۆری جلوبەرگەکان گفتوگۆمان بۆ دەکات. دواتریش پێمان بڵێن چەند جۆر جلوبەرگی کوردی هەیە، هی کام ناوچێ ئێستا زۆر باوە گفتوگۆی زیاتر با بەڕێزیان بفەرمون. بەڕێزانە